سەرەتای هاوینەو لێرە هێشتا زستان سێبەری لەسەر خاکدا ماوە. ئێرە کوێستان و هاوینە هەواری پڕژێ لە قەتپاڵی شاخی حەساری سەکرانی دەڤەری باڵەکایەتی. بەفر ڕووبارێکی بەخڕووتە زێنەری دروست کردووە. ئەموو ئۆتۆمبیلێکی گەشتیاران ناتوانێت لەو ڕووبارە تێپەڕێ. ناچار بەشێکیان پێدەخەنە ئاوەتە زێنەرەکە و بەرەو گەیشتن بە بەفر هەڵدەکشێن. گەشتیاری گەرمەسێر لێرە زۆرتر دەبیندرێن. لەوێ گەرمی نزیک بووتەوە لە 50 پلەی سیلیزی، لێرە لەژێر 20. هەندێک چەند جاری یەکەم هاتوون، بۆیە چێژی زۆرتر دەبینن. ئێمە لە تەقتەق هاتووین، یەکەم جاریشمانە دەین بۆ ئێرە لەگەڵ براکان و عایلەکەم و ئەم قزمانە جێی خۆشمانە سەر برد و زۆر فێن خۆشە. چیت کرد لێرە؟ شەڕە بەفر و خلیسگانێ و سناپمان کرد و ئیتر ئانە. سەرچێشی خلیسکێنە دەکەن. منداڵان هێندەی جەژنێک دڵخۆش دەبیندرێن. خۆشترین چێژ لێرە بۆ مناڵان خلیسکانەی سەربەفرە. زۆرێک لە گەورەکانیش دەکەنەوە بیری مناڵی. منی شەمان ئەستمەیە و بەختی خۆم تاقی دەکەمەوە. هەندێکیان بەفر لەگەڵ خۆیان دەبەن و هەندێکی شوێنەی لەگەڵ دەگرن و سەرگەرمیارین. شوێنەکەمان زۆر زۆر پێخۆشە لەحەقن فێنکە جێیەکی دڵگرە. بەڵام گلەیمان ئەوەیە ڕێگەوبانەکەی وانە شوێنی کە پرسیعەکانیشی وهانە. هەموو خۆشە زۆر زۆر شاخ و بەفر و خۆشە جێیەکی زۆر. هەمانێرە شوێنی گەشتیاری خۆشە، کەشوهەوایەکەی خۆشە، زۆر زۆر فێنکە. هەسا و ناوچەی ئمە تێدان لەوێت لە سووری خۆمان بەڕاستی زۆر جیاواز گەلە زۆر ئێوە گەلە گەرمە. دوو کاژمێر بەر لە خۆراوە بوون پلەکانی گەرمی بە جۆرێکدا دەبەزن نزیک دەبنەوە لە ژێر سفر و گەشتیاران ناتوانن لێرە بمێننەوە، چونکە بەفر لە هەندێک شوێنی ئێرە بە ئەندازەی 6 مەتر لەسەر یەک کەڵەکە بووە. بەشێک لە گەشتیارانیش لە لێواری بەفراوەکە واریانداناوە و شەویش لە نزماییەکان دەمێننەوە. تەیفور محەممەد، کوردستان 24، هاوینە هەواری پڕژا، چۆمان.